هۆرێن لەگەڵ تەلاکۆڤەوە ئەوڕۆ باسی ئەندامێکی نوێ زنجیرەی ئەی دەکەین لە شاومی، ئەویش شاومی می ئەی3ە. کارتۆنەکە دەکەینەوە. لەناو کارتۆنەکەدا ڕێبەری بەکارهێنەر و ئامرازی کردنەوەی دەرچەی سیمکارد هەیە لەگەڵ کەڤەرێک لە جۆری TPU. لەژێر مۆبایلەکە بارگاویکەرەوەیەک هەیە بە توانای 10 وات. لەگەڵ کێبڵی بارگاویکردنەوە و گواستنەوەی زانیاری لە جۆری تایپ-C ڤێرژنی 2.0. لەلای ڕاستی دوگمەی بەرزکردنەوە و نزمکردنەوەی دەنگ لەگەڵ دوگمەی داگیرساندن و کوژاندنەوەی مۆبایلەکە هەیە. لەلای چەپ دەرچەی 2 نانۆ سیمکارد هەیە، دەتوانین یەکێکیان بۆ مایکرۆ SD کارت بەکاربێنی تاکو قەبارەی 256 گیگابایت. لەلای سەرەوە نێرەری تیشتی ژێرسوور و دەرچەی هێدفۆن 3.5 ملم و مایکرۆفۆنێک بۆ نەهێشتنی ژاوەژاو هەیە. لەژێرەوەش سپیکەر و دەرچەی USB Type-C لەگەڵ مایکرۆفۆنێک هەیە. سیستەمی کارپێکردنەکەی ئەندڕۆید 9 بەڕووکاری بەکارهێنەری ئەندڕۆید 1. تەنها ئەپلیکیشنانی لە نێو سەسپێنراوە کە گوگل دروستی کردووە لەگەڵ 2 ئەپلیکیشن لە شاومی و بەبێ هیچ بلۆتوێرێک. نوێبوونەوەکانیشی ڕاستەوخۆ لە گوگلەوە دێت، لە داهاتووشدا بە خێراترین کات ئەندڕۆید 10 پێدەگات. قەبارەی شاشەکەی 6.1 ئینجە بەڕوونی 720 بە 1506 پێکسل واتە HD+، بەتری پێکسلی 282 پێکسل بۆ هەر ئینجێک لە جۆری ئەمۆلید لە 82.77 ڕووی مۆبایلەکەی پێکهێناوە بە ڕێژەی پانی بۆ بەرزی 19.9 بەنۆ لەگەڵ تەکنەلۆجیای HDR-دا. سیستەمی سەرچیپەکەی میدڕەنجە لە جۆری سنابدراگۆن 665 بە ئارکتێکچەری 64 بیت ڤێرژنی ARMv8 بە تەکنەلۆجیای 11 نانۆمەتر دروست کراوە. ئۆکتا-کۆرە، چواریان بە خێرایی 2 گیگاهرتز لە جۆری کرایۆ 206 گۆڵد، چواری تریشی بە خێرایی 1.8 گیگاهرتز لە جۆری کرایۆ 206 سیلڤەر بە لەرەلەری 2000 مێگاهرتز. GPU-ەکەشی لە جۆری کوالکۆم ئەدرینۆ 610. ڕامی 4 گیگابایتە لە جۆری LPDDR4X. ڕوومەکەشی بە 2 قەبارە دێت، 64 گیگابایت و 128 گیگابایت لە جۆری UFS 2.1. لە ڕووی قەبارەوە مۆبایلەکە درێژەکەی 153.48 ملم، پانیەکەی 71.85 ملم، بەرزیەکەشی 8.47 ملم، کێشی 174 گرامە. پشت و پێشی بە شوشە پارێزراوە لە جۆری کۆرنینگ گۆرەلا گلاس 5 لەگەڵ چوارچەوەیەک لە ئەلەمنیۆم. لە ڕووی ئاسایشەوە پەنجەمۆری ژێرشاشەی هەیە، لە کاتی بەکارهێنانیدا خێرایە لە ناسینەوەی پەنجەمۆر لەگەڵ تایبەتمەندی ناسینەوەی دەموچاو بە شێوەی دووڕەهەندی لە کامێرای پێشەوەی. ئێستا با باسێکی پاتری ئەم مۆبایلە بکەین. قەبارەی پاتریەکەی 4030 ملی ئەمپێرە لە جۆری لیسیۆم پۆلیمەر، پاڵپشتی کویک چارج 3.0 دەکا. وەک لە موێنەدا دیارە لە 170 پاتریەکە بارگاوی کراوە لە ماوەی 1 کاتژمێر و 19 خولەکدا بە بەکارهێنانی ئەو بارگاویکەرەوەی کە لەگەڵیەتی. دەشتوانی بارگاویکەرەوەیەک بە توانای 8 وات بەکاربهێنی بۆ ئەوەی پرۆسەی بارگاویکردنەوەکە خێراتر ببێت. بە بەکارهێنانی مۆبایلەکە بە ماوەی 7 کاتژمێر کەمبوونەوەی بارگەی پاتریەکە بە ڕێژەی لە 141 بوو. ئەوەش دەگەڕێتەوە بۆ ئەو گونجاندنەی کە لە نێوان هاردوێر و سۆفتوێری مۆبایلەکەدا هەیە لەگەڵ نەبوونی قورسی لەسەر ڕام و CPU. هەروەها ئەم مۆبایلە لە ئەنتوتو بنچمارک 140948 خاڵی تۆمار کرد. لە ڕووی گاندنەکانەوە بلوتوزەکەی 5.0 بەڵام NFC نییە. لە ڕووی تۆڕەکانیشەوە پاڵپشتی 4G LTE دەکات. ئەم مۆبایلە لە پێشەوەدا کامێراکەی 32 مێگا پێکسڵە بە کرانەوەی هاوێنەی f2.0. لە دواوەش 3 کامێرای هەیە. کامێرای سەرەکی گۆشەفراوانە 48 مێگا پێکسڵە بە کرانەوەی هاوێنەی f1.8 لەگەڵ تایبەتمەندی Face Detection Autofocus. قەبارەی هەستەوەرەکەی نیو ئینجە لە جۆری سۆنی IMX586. توانای تۆمارکردنی ڤیدیۆی هەیە بە کوالەتی 4K بە ڕێژەی 34 بۆ هەر چرکەیەک. کوالەتی فول HD بە ڕێژەی 34 و 64 بۆ هەر چرکەیەک. کوالەتی HD بە ڕێژەی 34 بۆ هەر چرکەیەک. تایبەتمەندی EIS لەگەڵ 34 بۆ چرکەیەک بە کوالەتی فول HD و HD کار دەکات، بەڵام لەگەڵ 4K کار ناکات. کامێرای دووەمی گۆشە زۆر فراوانە و 8 مێگا پێکسڵە، کرانەوەی هاوێنەی f2.2. هەستەوەرەکەشی لە جۆری سامسۆنگ S5 KGD 1. کامێرای سێم 2 مێگا پێکسڵە، کرانەوەی هاوێنەکەشی f2.4 لەگەڵ هەستەوەری قوڵی و لە ژێریی فلاشێکی LED هەیە. لە ڕووی تەندروستیەوە بە جۆرەی پێوەریسار ئەم مۆبایلە بۆ سەری مرۆڤ پێوەرەکەی 1.03 وات بوو بۆ هەر کیلۆگرامێک، بۆ لاشەی مرۆڤ پێوەرەکەی 1.07 وات بوو بۆ هەر کیلۆگرامێک. لە کۆتاییدا دەتوانم بڵێم ئەم مۆبایلە باشترین مۆبایلە کە بە ئەندڕۆید 1 کار بکات.